ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی هەر کەسێ ئەم ذیکرە بخوێنێ بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بەناوی الله وجل جلاله بەرزراوی بەحەق کە لەگەڵ ناوی ئەوە یعنی ژیان بەسەربردن لەگەڵ ناوی ئەوە لەبیرم نەچێتەوە بەردەوام زیکری بکەم و عیبادەتی بکەم و شوکری بکەم ئەوە هیچ شتێ لە زەوی ئاسمانەکان ناتوانێت زیانم پێم پێ بگەیەنێ چونکە ئەو سەمیع و عەلیمە سەمیع بە من کە ذیکری ئەوەکەم و عەلیمە بە حاڵی منیش کە پێویستم بە پاراستنی ئەوە. فەرمی ئەگەر بە ڕۆژ بیڵێ کە ڕۆژەکاتەوە بیڵێ یاخود شەو بیڵێ ئەفەرمێ هیچ بەڵایەک لە ناکاو ڕوونادا لەسەری حتا ڕۆژەکاتەوە ئەگەر بە ڕۆژیش بیڵێ هیچ بەڵایەکی لە ناکاو ڕووی تێناکە هەتاوەکو شەوەکات. کاتە ئەم ذیکرە پارێزەرە لە بەڵاکانی شەو و ڕۆژ ئەگەر بێت و تۆ بەیانیان و ئێواران بیخوێنی بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. لێرەیە عەدەدی وتنەکەی نەهێناوە. لە ڕیوایەتێکی ترا عەدەدی وتنەکەی هێنێ فەرمێ ثلاث مرات سێ جار بیڵێ. لە ڕیوایەتی ترا عەدەدەکەی هاتووە.